پیاو هەمیشە حەز لە ئافرەتێکەکە حەز لە هاوسەرێکەکە کە زوو تێی بگات. زۆر گرنگە هاوسەرەکان بە تایبەتی ژنان لە پیاوەکانیان تێبگە. زۆر بەداخەوە جاریوە هەیە ژن و مێردێک تەمەنێک بەیەکەوە بەسەر ئەبەن، بەڵام هێشتا ئەو ئافرەتە نازانێ ئەو پیاوە بە چی تووڕابێ، بە چی بێتاقە دەبێ، بە چی دڵی ناخۆشە بێ. بیر لەوە ناکاتەوە کاتێک کە دەست ئەبا بۆ پارچە حەبێک، لەو کاتەدا پێویستی بە پەرداخێک ئاوە. یعنی ئەو پیاوانە وا حەزەکەن کاتێک کە دەنکە حەبەکەی بەدەستەوە بینی پێویست نەکا پێی بڵێ بێ زەحمەت پەرداخی ئاوم بۆ بێنە، بەڵکو پێی خۆشە هەر خۆی لە خۆیەوە لەو بابەتە تێبگا کە ئەو پیاوە لەو کاتەدا پێویستی بە پەرداخی ئاوە بۆ ئەوەی حەبەکەی پێ بخوات. کەواتە ئەزیزانم، زمانی تەواصل و لێک تێگەیشتن یان تێگەیشتن لە پیاوەکە یەکێکە لەو سیفەتە سەرەکیانەی کە پیاوان حەزی پێکەن لە ئافرەتە هەبێ. پیاو حەزی بە دووبارەکردنەوەی داواکاری زۆر نییە. حەز ناکە زۆر درێژدا دەربێ لەسەر بابەتێک، حەز ناکە زۆر لەسەر بابەتێک بڕوات، بەڵکو حەزەکە شتەکان لە کورتی ببڕێتەوە. بۆیە ئەم خاڵە گرنگە بە پێچەوانەی ئافرەتانەوە کە زۆر بەلایەنەوە ئاساییە داخوازیەکیان جارێک نو نا دوو دوو نا سێ سێ نا دە دووبارە بکەنەوە. دیارە ئەوەش هەر عیبە نیە لە ئافرەتانە، بەس باسەکە باسی باری سایکۆلۆژی پیا و ژن بەم شێوەیە کە هەردوو لە دوو جیهانی جیاوازەوە بەڕاستی ئەسنە لا یەک و ئەبنە هاوسەری یەکتری. ڕاستە کۆمەڵێک مشتەرەکات لە بینی ژن و پیاوە هەیە، بەڵام بەڕاستی کۆمەڵێ جیاوازیش لە بینی ژن و پیاوە هەیە کە ئەو جیاوازیانە ژیانی ژن و مێردایەتی جوانەکات.